مەبەستە ئەم پرۆژەیە لەسەر بودجەی پەرپێدانی هاتووچۆی سلێمانی بووە. ئێمە لێرەدا سوپاسیان دەکەین. لە هەمان کاتدا ئاماری ڕووداوەکانی شەش مانگی ڕابردوو ڕادەگەیەنین. بەداخەوە لە ماوەی شەش مانگی ڕابردوو 90 ڕووداوی هاتووچۆ ڕوویداوە. لە ئەنجامی ئەم ڕووداوەدا بەداخەوە 8 هاوڵاتی بۆتە قوربانی ڕووداوی هاتووچۆ، کە دوانیان لە ڕێگەزی مێو و شەشیان لە ڕێگەزی نێروە، و 113 هاوڵاتیش بریندار و کەم ئەندام بوونە بەهۆی ڕووداوی هاتووچۆ. لەپاڵ ئەمە ئەمڕۆکە ڕێزمان گرت لە بەڕێز بەڕێوەبەری هاتووچۆی پارێزگای سلێمانی، بەڕێز بەڕێوەبەری هاتووچۆی پارێزگای هەولێر، لە پای ئەو هاوکاری کە لە ماوەی ڕابردوو لەبەوە بەڕێوەبەری هاتووچۆی کۆیان کردووە، و ڕێزمان لە چوار ئەفسەری خانشینکراوی بەڕێوەبەریاتیمان گرت کە زیاتر لە 20 ساڵ خزمەتیان بە هاتووچۆ کردووە بە شێوەیەکی گشتی، و ڕێزمان نا لە 34 کارمەندی خانشینکراوی ئەو بەڕێوەبەریاتیە کە لە ماوەی زیاتر لە 20 ساڵ خزمەتیان بە ڕەوشی هاتووچۆ کردووە. بۆیە ئێمە وەکو بەڕێوەبەریاتی هاتووچۆی کۆیە بەردەوام پرۆژەمان هەبووە لە پێناو زیاتر خزمەتکردنی هاونشتمانیان. بەڵێ، دیارە دابینکردنی زەویەکە کاتێکی زۆری ویست. بەخۆشحاڵیەوە بەڕێوەبەریاتی شارەوانی کۆیە ئەو پارچە زەویەی بۆ دابینکردین، و بۆیە ئەمڕۆکە دەستمان بە دانانی بردی بناغی ئەم پرۆژێنە. دەتوان بڵێم کەمتر لە 3 مانگی دی ئەو پرۆژەیە دروست دەکرێت و تەواویش دەکرێت. بڕیار وایە پرۆژەک هەبی پرۆژێکی یەکگرتوو هەبی لەسەر تاسەری هەرێمی کوردستان، بەڵام تاکو ئێستاکە هیچ ڕێنمایەکمان بۆ نەهاتووە بۆ دەستپێکردنی ئەم پرۆژەیە.